Ji bo hinek zanyariyan li ser van şahiyan me xanim Rêzan Caf, xwendkara Zankoya George Washington mêvanî bernamê kiriye. Rêzan xan zor bexêr bêyî. Zor zor spas. Ekerê bi kurtî hinêk basî mêjûyî em rojeman bo bikey? Belê. Ter em rojî rojî Independence ی ئەمریکایە. بەڵێ. لە ئەم کاتە وەکو تۆ چۆن وتوت بوو لە ئەم کاتە لە ساڵی 1766 document ێکیان دە sign کردبوون پێی بڵێن Declaration of Independence. ڕاگەیاندنی سەربەخۆیی. بەڵێ. ئیتر ئەو document ەیان sign کردبوو لە سەر دووی حەوت بەڵام کردیانە بە دووی چوار بۆ ڕۆژی independence ی ئەمریکا. ئەوانەی کە sign کردبوو ناودارەکانی ئەمریکا چێ بوون؟ تامس جەفرسن هەبوو، بنجامین فرانکلین هەبوو، جان ئادەمز هەبوو، ئیتر ئەوانەی وە founding fathers ی ئەمریکا. جۆرج واشنتن ئەو وەختە لە شەڕدا بوو، قائیدی عەسکەری بوو، ئەو ئەو چی بوو چی دەکرد ئەو وەختە ئەو ڕۆژە جۆرج یان کەنگی جۆرج واشنتن لەسەر ئیمزای کرد؟ وەڵا لە بیرم نایە ئەگەر جۆرج واشنتن لەسەری بوو یان بەڵام لە ئەو ڕۆژە وەختی sign یان کردبوو ئەو لەوە نەبوو، ئەو لە کاتی شەڕ بوو. لە شەڕدا بوو بەڵێ. باشە ڕزان خان لەم ڕۆژەدا خۆ چەند ساڵێ لێرەی ئەمریکا منیش کەمێک چەند ساڵێکە لێرە لە ئەمریکا بینیومە چەندین کۆنسێرت فستیڤاڵ ئەوانە بەیانی لە بەیانیەوە لە ئێستاوە وابزانم لە واشنتن دەستی دەستیان پێ کردووە لە واشنتن ئەم ئەم فستیڤاڵانە چ واتایەکیان هەیە بۆ ئەمریکا چۆنن چین؟ وەڵا ئەم ڕۆژە هەر ئەوەیە وەکو ئەمریکا خۆیان پیشانەدەن بۆ ئەوەیە وە ئێمە ئەمریکین و ڕۆژێکی ئەوەی زۆر خۆشە وە هەموومان بیەکەوە وسین بیەکەوە بوو ئەم ڕۆژەی ئەمریکا ئیتر خەڵک هەیە ئەڕۆن بۆ واشنتن دی سی لێرە تەمەشای fireworks ئەکەن یان ئەڕۆن بۆ شوێنەکانی building ی museum و ئەوانە دەبینن یان ڕۆن بۆ بۆ beach و ئەوانە cookout ی gathering ی هەموو هەن family ئەوانە بەیەکەوەن کاتی baseball ە کاتی cookout ە کاتی barbecue ە کاتی هەر ئەوەیە هەمویان بیەکەوە ڕۆژێکی خۆش بە تایبەتیش ئەوڕۆ ڕۆژێکی زۆر خۆشە نە زۆر گەرمە و ڕۆژیش دەرچووە ڕۆژێکی زۆر خۆشە باسی ئەوەت کرد شەو کە یاری ئاگر دەکەن fireworks پێ دەڵێن ئەمە شتێکی زۆر تایبەتە من بیرم دێتەوە کە بداتاتمە ئەمریکا ساڵی یەکەم زۆرم پێ سەیر بوو ئەو جا مناڵەکانم هەموو ساڵی داوان لە منیان دەکرد دەبی بچین ببینین شەوەکە ببینین ئەو تۆ چۆن باسێکمان بۆ بکە لەسەر ئەو firework و بیرەوەریەکانی خۆت من هەر لە مناڵیەوە هەر لە ئەو کاتەوە من بتوانم لە بیرم بێتەوە هەر کاتی fireworks بێ ئێمە هەموو وەختێک ئەرۆینە دەرەوە دەیبینین کاتێکی زۆر خۆشە ئەوەیە لەسەر گیاکە مێنی و تەمەشای ئاسمانەکەیتەوە هەموو firework ی جوان و ڕەنگی سوور و شین و هەموو ڕەنگەکانی جوانی ئەمریکا دێتە سەری ئیتر مناسبێکی زۆر زۆر خۆشە لەگەڵ عایلەیەکی جوان. هەڵبەتە خەڵک پێکوە دەچن بە تایبەت پێش ئەوەی ئەو firework ە دەست پێ بکەن ئیتر خواردن و گۆشت cookout ەکەن کوردەکان دۆڵمە دەبن دۆڵمەکەن کەباب دروستەکەن بۆ خۆیان زۆر ڕاستە بەڵێ من حەزم دەکرد تۆ بیرەوەریەکانی خۆت یەکەم جار چۆن بوو کە بینیت؟ وەڵا من یەکەم جار ئەوە توانم بیرم بێ وەبزانم چوار ساڵ بووم ئیتر ماڵمان زۆر نزیکی پارکێکە لە نای خۆمانی تر بە پاوڕین لە نای و شوێنی خۆمان وەرەگرین تا firework ەکان دەست پێکەن و ئەبینین سەر لە سەری ئاسمان تەمەشاکەین و هەموو firework ی زۆر زۆر جوان هەیە هەیە ئەستێرە دانن یان هەیە flag ی ئەمریکەوە دانن ئەوانەی تر مانزەرێکی زۆر زۆر جوانە. بەڵام مەبەستەکە ئەوەیە ئەو ڕۆژە ڕۆژێکی زۆر تایبەتی ژیانی ئەمریکیەکانە ڕۆژی سەرخۆبوونی وڵاتەکەیانە بەڵام بۆ کوردەکان چی دەگەینی کوردەکان چۆن بۆ کوردەکان ئەوەی خۆشەوە ئێمە ئەمریکین بەڵام هەر کوردیشین لە ئەسڵەوە هاتوینە بۆ ئەمری ئەم ئەم وڵاتەی خۆشی خۆمان ئیتر ئەوەیە ئێمە کاتی خۆمان نەوروزەوانیش celebrate دەکەین بەس لە کاتی Fourth of July Independence Day یش هەم celebrate دەکەین ئیتر ئەوەی خۆشە تێکڵاوی کوردەکەی و هەن ئەمریکیش بیەکەوەیە ئەتوانین بە بە جۆرێکی جوان نیشانی دەین. ئەمڕۆ چیت هەیە؟ بەرنامەکەت چییە بۆ ئەوڕۆ؟ وەڵا ڕۆم بۆ National Mall fireworks ەکان دەبینم. National Mall ی ئەوەی ئێرەی واشنتن؟ بەڵێ. چونکە زۆر قەرەباڵغ و شتی وا دەبێ. بەڵێ زۆر دەبێ ڕاستە. ئاگا لێ بێ. بەڵێ. هەڵبەتە شتێکی زۆر زۆر ڕۆژێکی زۆر زۆر خۆشە و هیوادارم کاتێکی خۆشت هەبێ بۆ ئەو ڕۆژە و هەموو ڕۆژەکانش. خۆش بی یاخوا. زۆر زۆر سوپاس دەکەم. زۆر زۆر سوپاس. ڕێزان جاف خوێندکارە زانکۆیا جۆرج واشنتن مێڤانا کورد Connection بوو.